محەممەد حسێن مەجید، ناسراو بە شوان ڕابەر، لە ساڵی 1971 لە هەولێر لەدایک بووە. لە هەولێر نیشتەجێیە. ئەندامی ئەنجومەنی باڵای کۆمەڵی دادگەرییە. لە ساڵی 1987ەوە پەیوەندی بە کاری ئیسلامییەوە کردووە. هەڵگری بڕوانامەی، یەک. دەرچووی پەیمانگای، ئیمامی شافیعی، عەبدوڵای کوڕی عومەر، پەیمانگای ئیسلامیی هەڵەبجەیە. دوو. دەرچووی کۆلێژی زمانی عەرەبی و زانستەکانی قورئان، هەروەها یەک ساڵ ماستەر لە زانکۆی حوڕڕەی هۆڵندییە. سێ. خاوەنی مۆڵەتی زانستی مەلایەتییە. چوار. دکتۆرای فەخری لەلان زانکۆی المثقفین والادباء العرب و الاتحاد العام للمثقفین والادباء العرب هەیە. ئەو پۆست و بەرپرسیارێتییە حزبیانەی پێشتر هەیبوون. یەک. کارگێڕی مەکتەبی ڕێکخستن. بەرپرسی هەرێم لە پارێزگەی هەولێر لە ساڵی 1993. دوو. سەرپەرشتیاری هەرێمەکان. سێ. ئەندامی لقی مەکتەبی سیاسی هەولێری کۆمەڵ و سەرپەرشتیاری سۆران و دهۆک لە ساڵی 2021. چوار. بڕیاردەری ئەنجومەنی سەرکردایەتی لە ساڵی 2015 تا 2021. پێنج. بەرپرسی مەڵبەندەکانی هەشتی سۆران، یانزەی دەوروبەری هەولێر لە ساڵی 2010 تا 2012. شەش. بەرپرسی دەزگای شەهیدان و پێشمەرگە دێرینەکانی کۆمەڵ. ئەو خول و ڕاهێنانانەی کە بەشداری تیاندا کردووە. بەشداریکردن لە دەیان خول و ڕاهێنان و وانەوتنەوە لە چەندین کۆنگرە و کۆنفرانسی ناوچەیی و نێودەوڵەتی کە لەلایەن ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە بەڕێوەچوون. شارەزایی و لێهاتوویی هەیە لە، یەک. زمانەکانی فارسی و عەرەبی. دوو. نووسەر و ڕۆژنامەنووس و وەرگێڕ. سێ. شارەزا لە سیاسەت و پەیوەندیە سیاسیەکان. چوار. شارەزا لە پەیوەندیە کۆمەڵاتیەکان. پێنج. شارەزا لە کار و باری ڕێکخستن و پێشمەرگە. چالاکی ڕۆشنبیری و کەلتوری، نووسین، بەشداری کۆنگرە و کۆنفرانسی زانستی و کۆڕ و وانەوتنەوە. یەک. دەیان کۆڕ و کۆبوونەوەی بەڕێوە بردووە. دوو. دەیان کتێب و نامیلکەی نووسیوە. سێ. سەدان بابەتی بە زمانەکانی کوردی و عەرەبی نووسیوە. چوار. بەشداری دەیان کۆنگرە و کۆنفرانسی کردووە. پێنج. بەشداری دەیان کۆڕ و سیمیناری کردووە. شەش. بەشداری لە دەیان خول و ڕاهێناندا کردووە. حەوت. لە دەیان خول و ڕاهێنان وانەی وتۆتەوە. هەشت. لە دەیان کۆڕ و سیمینار موداخەلاتی کردووە. نۆ. دەیان کۆڕ و سیمیناری بەستووە. دە. دەیان پۆستی بەڕێوە بردووە. پەیامی پاڵێوراو بۆ دەنگدەران. یاسای چاک دەردەکەین، دژایەتی یاسای خراپ و ناشەرعی دەکەین، چاودێری توندی حکومەت دەکەین، بەرهەڵستکاری خراپ و ناڕەوا و گەندەڵی و ستەم و ناعەدالەتی دەکەین، بەرگری لە کوردستان و مافی ڕەوای هەمووان دەکەین. دروشم، یاسای چاک، کاری باش، خزمەتی پێویست، ژیانی شایستە.